بەهۆی غازی سۆپاینەوتەوە ژن و مێردێکی تەمەن 81 ساڵ لە گەڕەکی عەلیاوە لە ناحیەی خەلیفان گیانیان لەدەستدا. ژن و مێردەکە بە ساڵات چوون، شەو سۆپاکەیان نەگوژاندۆتەوە و بەهۆیەوە غازی دروست کردووە و بۆتە هۆی گیان لەدەستدانیان. لۆ ئەوەی کە جەنابی مامۆستەفا کەسێکی نوێژخیم بوو، کەسێکی مەعمومی خۆمان بوو، بەردەوام لە مزگەوت الحەمدوللا مزگەوتێ کرد بڵێن پێنج فەرزە لە مزگەوت مەوجود بوو، یعنی یەک بوو لەو کەسانی کە بەردەوام بوو الحەمدوللا ئاهلی دین و دیانەت بوو، ئاهلی مزگەوت بوو، ئاخری تەسبیحاتش ئەماوە، یعنی کەسێک نەبوو لەو کەسانی کە بنێن هەر سەلام بدرێتەوە بڕواوەتی کەسانێکی، ئەو بەردەوام بوو الحەمدوللا سەعاتێک نیم سەعات پێش ئەوەی مەلابانگ بدا ئەو مەوجود بوو لە مزگەوت الحەمدوللا. بەڵام جێی ئەسەف ئەو کە نوێژە عیشایەکە کرد لە دوای من نوێژی بەیانەکەی زۆر چاوەڕوان کرد و سبحان الله زۆر جا تەخەوەما وتم لەوانەیە ئەو جارێک وەکو ئەو جارەی بی تەخەوما، بەرام نەمانزانی کەوا خەوەکی قیامەتیە. ئینا لله وئینا ئیلەیه ڕاجعون. بەپێی وتەی کە سوکاری دوای ئەوەی نیوەڕۆ یەکێک لە کوڕەکانی کە جیرانیان بووە نانیان بۆ دەبات، لە دەرگا دەدات، دەرگا ناکەنەوە و کوڕەکەی تەلەفۆن بۆ دایک و باوکی دەکات کە وەڵامیان نابێ دەچێتە ماڵەوەیان. دەرگاکان داخراون، دوای شکاندنی دەرگاکان دەبینێت گیانیان لەدەستداوە. سۆبەی نەوتی هەڵچوو بوو، دووکەرێکی زۆر لە ژوورێ پەیدا بوو، ئەوەش کووە دیارکرد نیوەڕۆیەکەی شیویان لە بۆ بردبوو، نیوەڕۆیەکەی کە شیویان لە دەرگەی نەکردبەوە. منداڵەکان ئەوانی شیویان بردبوو لەو لە ڕێگا گەڕانەوە، دوای ئەو لێ پێچینەوە بۆ مام و برایەکم ئەچن دەرگا ناکەنەوە، تەلەفۆنیش ئەکەن هەر ناگریتن، کە تەلەفۆنیش ئەکە هەر ناگریتن ئیدر تەواو ئەرێن ئیلا شتێک هەیە. دوای ئەوە دەرکەکە ئەشچێنن ئەسنە ژوورەکە تەواو دووکەڵاویە سۆبە هەڵچووە سۆبەی نەوتی. دوای ئەوە ئەسنە سەر جەنازەکە بەداخەوە هەردوو جەنازەکە وشک بووینە، ڕقڕق بووینە، چونکە هەناسەکە عەفوان ئۆکسجین لە لەشیان نەما بووە. دوای ئەوە بەداخەوە گیانیان لەدەستدا بۆ شێوە. دوای ڕەوانەکردنیان بۆ نەخۆشخانەی فریاکەوتنی خەلیفان دەردەکەوێت هەردووچیان گیانیان لەدەستداوە و دواتر تەرمەکان بۆ پزیشکی دادی سۆران ڕەوانە کران بۆ زانینی هۆکاری گیان لەدەستدانیان و دواتر ڕادەستی کە سوکاریان کرانەوە و لە ناحیەی خەلیفان بە خاک سپێردران. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.